لە میانی وەڵامێکدا بۆ موقتەدا سەدر سەرۆکی ڕەوتی سەدر عادل عەبدولمەهدی سەرۆکوەزیرانی عێراق لە پەیامێکدا ڕێو شوێنە دەستوری و یاسایەکانی هەڵبژاردنی پێشوەختەی ڕوون کردەوە. لە پەیامەکەیدا عادل عەبدولمەهدی ئاماژەی بەوە داوە کە دەکرێ هەڵبژاردنی پێشوەختە یەکێک بێت لە دەرچەکانی ئەو قەیرانی ئێستا عێراقی تێکەوتووە، بەتایبەتە گەرانجامی هەڵبژاردنەکە زۆرینەی پەرلەمانی لێبکەوێتەوە یا خود وابکات ڕێژێکی بەرفراوەند لە گەنجان بەشداری تێدا بکەن کە ئەوەش دوجار بە بەرژەوەندی پرسی هەمواری دەستور و چاکسازی بشکێتەوە. ئێوارەی ڕۆژی ڕابردوو سەرۆکی ڕەوتی سەدر لە زنجیرەیەک توێتدا داوای لەسەر وەزیران کرد بچێتە پەرلەمان و بڕیار لە هەڵبژاردنی پێشوەختە بدات. لە بەرامبەردا سەرۆکوەزیرانی عێراق ڕایگەیاند چوونی سەرۆکوەزیران بۆ پەرلەمان بۆ ڕاگەیاندنی هەڵبژاردنی پێشوەختە بەست نییە، بەڵکو بە پێی مادەی 64 دەستور دەبێت سەرۆکۆمار ڕەزامەندی لەسەر داوایەکی سەرۆکوەزیران بۆ هەڵوەشانەوەی پەرلەمان و هەڵبژاردنی پێشوەختە نیشان بدات. ئەوەش بەدەنگدانی زۆرینەی ڕەها واتە 165 پەرلەمانتار پەسەند بکرێت. ڕێیەکی دیکە کە عادل عەبدولمەهدی بۆ ئەنجامدانی هەڵبژاردنی پێشوەختە دیاری کردووە ئەوەیە بە پێی هەمان مادەی دەستور یەک لەسەر سێی پەرلەمانتاران داوایەک بۆ هەڵوەشانەوەی پەرلەمان پێشکەش بکەن. ئەگەر زۆرینەی ڕەهای پەرلەمانتاران دەنگیان پێدا، ئەو کات حکومەت بەدەست لە کارکێشاوە دادەنرێت و دەبێت لە ماوەی 60 ڕۆژدا هەڵبژاردنێکی نوێ بەڕێوە بچێت. لە بەشێکی دیکەی پەیامەکەیدا عادل عەبدولمەهدی هۆشداری لە پەنابرنە بەر هەڵبژاردنی پێشوەختە دەدا، بەو پێی حکومەتی کاربەڕێکەر ناتوانێت بڕیار لە یاسا گرنگەکانی وەک یاسای بودجە و چاکسازی دارایی و هەروەها پرۆژە ستراتیجیەکان و هاندانی وەبەرهێنان بدات. هەر لەو پەیامەدا سەرۆکوەزیرانی عێراق ڕێگەی گۆڕینی کابینەی نوێ حکومەت بۆ سەرۆکی ڕەوتی سەدر کورت دەکاتەوە و دەڵێ ئێوە و هادی عامری سەرۆکی کوتلەی فەتح بەیەکەوە دەتوانن ڕێبکەون. ئەو کات سەرۆکوەزیران دەست لە کارکێشانەوە پێشکەشی پەرلەمان دەکات و لە ماوەی چەند سەعاتێک یاخود چەند ڕۆژێکدا کابینەی نوێ حکومەت دەست بە کارەکانی دەکات. دوای ئاڵۆزبوونی زیاتری دۆخەکە و کوژرانی زیاتر لە 200 خۆپیشاندەر، کوتلە گەورەکانی پەرلەمانی عێراق بۆ سەردوو بەرەی پشتیوانی لە حکومەت و پشتکردو لە حکومەت دابەش بوون. هەرچی ڕەوتی سەدر و نەسری حەیدەر عەبادیە لە بەرەی یەکەمن، کوتلەی فەتحیش بە سەرۆکایەتی هادی عامری لە مانەوەی حکومەتدا پاڵپشتی ڕای ئێرانیەکان دەکات. کوردیش چاوی لە نەرمونیانیەکانی عادل عەبدولمەهدیە بەرامبەر دۆسیەکانی هەولێر و بەغدا، بۆیە ئەویش پشتیوانی لەمانەوەی دەکات. بە دووریش نازانرێ هەر ئەمەی دواهەمینیان سەری بخوات.